ئەگەر ئەسڵاو دکتۆر جیام پرسیارێکم بۆ دروست بۆ لەوەتەی بەندی شەشی زین دەزانیم خوێندووە باشە بۆ چپیا لەگەڵ هاوسەری خۆی سەرزەوی بکات بێزیانە بەڵام لەگەڵ سۆزانی تووشی ڤایرۆس ئیچ ئای ڤی دەبێت ئایا هەردووچیان ژەنین ئەو قسەی سە تا سەد غەڵەتەوە قسەی ئەو دانانە و زەرجاف و دکتۆر عەبدولواحید و مەلا نەزان و سەقەت فەقەتەکانە ئەوها عیلمی بە سەقەتی نازان عیلمەکە کووە گەنا چە ئافرەتەکە ژنی کابرایەکەی بیهەیبی یان سۆزانی بیتن احتیممالی ئەوەی کە لەگەڵی بخەویتن هەر هەیە هیچ گومان تێدانی بۆ نەو ئافرەتەی کە خێزانیتی دەکرێ پێشتر بە بۆنێ ئەوەی پێویستی بەخینی بۆ خینیان لە بۆ نەقڵ کردیە یعنی خوێن گواستنەوە بەوەی تووشی ئەچ ئایڤەکەی بووە خۆشەر نیە لا لە ڕووی جنسیەوە توشبی ئەسڵەن لە ڕووی جنسیەوە احتیمالەکە زۆر زۆر کەمترە لە چاو ئەوەی کە بە ڕێگای ئەوەی تووشن بی خوێن گواستنەوە لە هەمیان خەتەرترا کو بەپێی سی باوەڕ پێکراوی هەموو زانستە پزیشکیەکانە لە 10,000 حاڵەتی باڵین 10,000 حاڵەتی خوێن گواستنەوەی هەر 10,000 یان ئیچ ئای ڤی تێدا بیتن لەو 10,000ەی 9,250یان تووشی ڤایرۆسەکەی دەبن بەس 750یان لەگەرەوەش ڤایرۆس شتێدا بۆ خینەکە هەر تووش نابن باشە ئەگە باسی ئەوەی بکەین ئەوانەی دەرمانی مخدرات بەکاردەین بە دەرزی لە خۆیان دەنەوە جە و دەرزیی هاوبەشی پێ دەکەم مەسان قیتەچی ئەو لە خۆیتدا دەرزیەکە هەندێک شتێدامایە دەداتەوەکەی تەنیشتەویش قیتەچی لە خۆیتدا لە 10,000 حاڵەتی وا 63یان توش دەبن لە 10,000 جاری 63 کەس توش دەبن ئەگەر باسی دەرزیەکی بکەین کە مەسەلەن خینت لە نەخۆشەکی وەگرتیەوە لە بۆ سیستەر و دکتۆرەکان لە 10,000 ئەگەر دەرزیەکە لە نەخۆشەکەی لە پیستی نەخۆشەکەیدایە بابڵین لە خوێنهێنەرەکەی خین لەوە دوای دەرزەکە بە پیستی خۆت کەتەوە لە 10,023 حاڵەت توش دەبن بە نسبەت ئەوەی جنسیش زۆر زۆر کەمترە یعنی ئەگەر بۆ نمونە ئافرەتەکە هەیبی چەند احتیمالی هەیە لە بۆ پیاوەکەی نەخۆکە لە 10,000 چار ئێستا حالیان ئەوە ئەخیر عیلمە لە 10,000 چار ئەدی ئەگەر پیاوەکە هەیبیتن لە بۆ ئافرەتەکە نەیبیتن چەند احتیمالی هەیە لە بۆی نەقوکە لە 10,000 یعنی ڕقەمەکان ژەوها گەورە گەورە نینە بەڕاستی ئەگەر ئەو نەوعەبای مەلاو ئەوانە بە سەقەتی تێگەیشتنە باسی دەکەن ئێستا دنیا وە بۆ ئیچ ئای ڤی وچی ئەوەی لێدا وچی کۆڕۆنای لێدا ئێستا حالیان لە ئەمریکا ملیۆنێک و 200,000 کەس ئیچ ئای ڤی هەیە لە جیهانیش بە عام تەقریبەن 37 ملیۆنە کە ئیچ ئای ڤیان هەیە و لە ناو دسمیانە و شەر نییە بوو بیتە ئایدس ئیچ ئای ڤی جیاوازە لە ئایدزی ئیچ ئای ڤی ڤایرۆسەکەی بوونی هەیە لە ناو لەشی کەسەکەی بە شەر نییە بوو بیتە نەخۆشی ئایدس وەکو گوتم عیلمەکە زۆر دوور و قوڵترە لەوەی ئەوان ئەوها بە قسەچی فڕی بدەن و ئەتوو پێمشەوەشکەن وە بزانی ئەگەر دەبابێن ئەگەر ڕاست دەکەن ئافرەتەک ئیچ ئای ڤی بۆ منە خۆب ئەوەی خۆی نەبووە فەقیرەی خینیان لە بۆن نەقل کردیە خینیان دایتە پێویستی پێ بوو مەسەن حادیسەش سیارەی کردیە خینیان دایتە کاتی خۆی بەس خینەکەیان فەحز نەکردیە کە ڤایرۆسی تێدایانە بەوەی تووشی بووە بابێتن ئەوانە ئەگە ڕاست دەکەن و مەلا سەقەت و بەقەتانە لە خۆیان مارەکەم زام دەوێرن یان لەگەرەوەش کە احتیمالەکە زۆر کەمە گوتمان لە 10,000 احتیمالەکە چارە لە 10,000 چار ڕقەمەکە گەلە گەلە گچکەیە بەس هەر هەیە نابتە سفر یان نابتە سفر ئەگەر لایەنە چیان هەیە لایەچە هەیە بیتن نابتە سفر ئەو عیلمانە زۆر دوور و قوڵترە لەوەی ئەوها بە دوو قسەی بین خەڵکی هەڵبخەڵەتەین برێ وڵا ئەوهایە وەها نیە عیلم شتەکە ئەوەی ئەوان دەیرێن شتە چکێ لۆ خۆیان زۆر جاریش درۆی زانستی دەکەن ئێستا ئەو یەک لەوانەیەەوە بۆنی درۆی زانستی لەدێتن برێ لەگا هاوسەری خۆت ئەبەدەن تووشی ئەو شتەی نابی ئیلا لەگا نەخێر احتیمال یعنی ئافرەت سۆزانی لەبەرەوەی لەگە زۆر کەسی جیاواز خەوتیە احتیمالی ئەوەی کە ئەو ڤایرۆسەکە هەبی زۆر زیاترە لەوەی یەک تەنها بەس مێردی کردیە و یەک پیاو لە ژیانی هەبووە فەرقی گەلێک زۆرە بەڵام ئەگەر ئەو کەسە کە مێردیشی کردیە پێشتر خینیان دایتێ بۆ نمونە خینەکە ڤایرۆس تێدا بەوەی تووشی بووە هەر احتیمالی هەیە هیچ فەرقی نییە لەگەر ئەوەی ئافرەتێکی سۆزانی بیتم نەخۆشیەکەی هەبی یعنی فەرقی نییە نە ئافرەتەکە سۆزانیان یەکە چکە گرنگەکەەوەی ئایا ڤایرۆس لە ناو جسمی هەیەنە وەکە هەژبوو مەعناوە نیە سەتاسە لە بۆ پیاوەکەی نەقڵەکە گوتمان لە 10,000 حاڵەتی پێدرێن ئکسپۆژەرس لە 10,000 حاڵەتی با بڵێین احتیمالەکە چارە بەس ئەگەر پیاوەکە هەیبی لە بۆ ئافرەتەکەی احتیمال زیاترە دوو ئەوەندە نەقڵی دەکا بەس دوو ئەوەندەکە چییە لە 10,000 هەشت جار یعنی هەشت احتیمال هەیە
يعني كو بابلين ده هزار يعني بابلين ده هزار كسي بينا تمشاك إيشكا وهاي إستا إستا باتيتا مبين إيشكا كوا كهشتا وزان تينا جيشتينا ده هزار آفرتو بياوي بينا جنو ميردن بابلين جنو ميردن ده هزار باشا يعني ده هزار بياو من هي ده هزار إيش آفرت من هي أو آفرتانا هر هميان اتش اي في ان هي فحص ما كنا نقول يقدر لقل يقدخون يقدر لقل يقدخون پاش اند این فحصی اند که این پاش ماهو چی دبین لو ده هزار کسی ده هزار جنو ده هزار مرده پیکو خو یک زار پیکو خو زیادتر نه یک زار پیکو خو تبون تن کسی ان توش بوینه تار کسی ان توش بوینه لپیاوکان لده هزار کی او زار ورا عکسی که او پیاوکان ده هزار که مرده کان همویان ویروس اچ آی وی ان هی باواد اب نیش نکان هیچ یان میانه یک زار لبگر لگه یک بخون پاش اند ورا پاش ماهو چی فحصی ام که دبینی تن آفرت توشی ویروس که بو هشت بز یک زر تن زر لگه یک دخون او رقم زیاد دکا دگه ایشتی علم که و های اوان لو علم دور قولی نازم با پیخواسی اوانه بناو دکون زور دلویم او حالیان تورا دبون که نازن بغلطی لمیشتین گو علم که در او دکن در تقینن زبا پیتان بلیم صدان شتیواه لنا او فيديو انا كباسي ان كل دي او دانا انا وزرزاف و دكتور عبد الله زوري تكش هي بس او انا انقول زور لبو من دنير اي وانا مكشف كل دي زور او غلط انا صدان غلطي او هاي لم يشين قوت سقاندي ك هيج اصل اساس علمي شي نيه علمك بسقتي بخويا بسقتي فيرغوني وبسقتيش بلاي ده كان نازان تدارين اینن کولنا او گروپی خوامن صدان طلبه ها بو سوندیان دخوارد ما مستا نازم چه کمپیتری کیمیای هیز لوی باشتر نید و اج وشی لوم شرح کردن راست یکم پیه گوتن گوتن کولو خو هیز نازانی او هر قصه قور به معنی او تیبین یعنی نازان طلبه دارن این طور اصف سیونش تسی او اویت کاکا اوا ریسپتف اینل انترکورس یعنی چه یعنی لدوا و لکومی سیکسی کردی لگلی بون منا افرتكا لكوميا و سكسي لقل كرايا احتمالك صبسي و هشتلري باشا اوين بياوكيا بابلين سكسي كردية لقل كوميا كتشكا و زر جن بيان بياو بياوكيتكا احتمالك لوي لده هزاري عزدية باشا لده هزاري عزدية زام است ده پرسن دکتر ای به هتیا و رقمانی هتیا و صد سی و هشت تصور او دو هم باز کرد هشت تو چارکه او لویانتیا او اگر سکسی دکن بده او بابلین او زب هر دو نوعی ت بابلین او ورگر بیان بکر بیت بابلین هر دو چیان هر احتمال که این لده هزاری کم زور کم رقم که زور بیت کتره لد سریج لویانه نوسیا به نسبت اوی یک گزاد لی بدعتن تقريبا ناتواني نقلي كابا قصدي بتفكر دني نقل نابيتن اگر بابلين او شلاني لجسمي مروفي هي او ذا اللي چي دوي بي يعني توي بياوي بي يعني ميز بي يعني اواني بوانش تقريبا نقل نابيتن او ها بيد دا كان بابلين يعني بيستد كي او ها نقل نابي يعني هم دا كي شيرين سكس تويز يعني او شتاني لبو سكس بكايدين تويز يعني انواع اشكال شد بيابوا شتي صناعي بواج نقل نابيتم تيجيشتن يعني تقريبا دل نيجليجبل يعني او عندك ما عندك ما حسابي لو ناكل لده هزاري ناقات ايش او هاي شكا باشا او علمي راس تقينه او سرت ساوي زانستي سي دي سي دبي بيتو اگر دتوي براس تشتكي رونكيوا بدوانی رونی که اگر طاقت دنیا یعنی تی نگیشتی او ها بدوانی وکو سی دی سی گوتی تی رونی که او لبو خلچی ملد بشچنه بس یا موضوعی مکل نه اقصه کن لو زانستی لپرسای خلچی دشیره او های خلق لزانست دوده که تو توشی یک دنیا مشکل و درد و بلا و معانات و پار صرف کردن ببلاش و خم و خفت و شو نخونی و خوزران و خموچی و بدخوراچی و سرطانی دارید. هر او هایه. او علم سقط اینگوی او ها بلاو دکنو بنای علمی راستقی نبلاو دکنو بز هیچ اصل و اساسشی نیه. لا
لخوتان وقصي برشي خوتان فرضا بأنه أو خلقي هل دخلت إنه أجر طاقتت هي أجر طاقت نية المكان بجواني رونكي وما يكما هل باسي المكان ما كبريا مقصينا وبرشي خون دكا أو هان بيبريا أجر نادبي ملما بشجانين بجواني وتستان دزانم تن طلبه کدره نکته ای او صفر سی و هشت تسبو، او یازده ما بستیه، او لویانتیه، او کانی خواریتی همون من پیگوی، او همون پیگوتن که که همون پیگوتن پیگشتن علم او هایه.